چلۆ. ئافرم ئافرم ئافرم، توانیتان بژین، ئافرم بژین. توانیتان بیرخێنن، توانیتان لە ناوی ببن، توانیتان نەیهێڵن، توانیتان ورد و خاشی بکەن، توانیتان پارچە پارچەی بکەن، توانیتان هەموو قالبی بدڕێنن. بەسێ ئەو یاری God of War ە. المهم بەس عیب، وەڵا عیب. بۆ واتان کرد؟ بۆ واتان کرد؟ ئەمە بۆ ئەمە لەسەر چی؟ چی کردووە کابرا؟ ئەمەی مۆجێ چی کردووە؟ I'm not خیانەتین. گروپەکانی تر، گروپی ئەفسانەکان $5 قەیناکە بژین. هەندێکتان پشگیریەکەن، بەس عیب، بە ماوەیەکی کەم خیانەتان لە سات کرد. سەیری گروپم کرد بزانم چی هەیە و چی نییە. ئەوەی دیتم و نەمدیت بەس ئەو react ە نوێیەکە. What the fuck؟ What the fuck؟ 1.4K. Where's that؟ ئەمە لایکیش پێشی کەوتۆتەوە. قەت خیانەت ناکەم. Shut the fuck up. سەردەمی من کۆتایی هات، نەداخەوە بەم زوانە update ی نوێ دێ. تۆ نەمردووی، تۆ نەمردووی، تێگەی؟ تۆ نەمردووی، تۆ ئەبێ بیتەوە ناوە. ئێمە پێویستمان بە تۆیە، تێگەی؟ پێویستمان بۆ مەزەی تر نییە. مارک زوکەربێرگ کە update دەنێری بزانە چ update ێک ئەنێری. ئەمە ئیمۆجی زیاد کردووە، ئەمە ئیمۆجیە. Not خیانەتی. ئەوانەی ئەویان هەیە، من کە نیمە ساز بەکارێنم. I'm not خیانەتینگ. ئەوەی فەیسبوکم داتێ، ئەوەی من داوایەکەم ڕاستەکە. ئێمە ئەومان ناوێ. ئەمە چی ئیمۆجیەکە؟ ئێمە گەی نین بەخوا. لایە دانیشە ئەلساد 100 react، 373 react ی گریان سات. Fuck، هەم پۆستەکان active ن بۆ react ە، بەڵام ئێمە نامانەوێ. خۆتان ئەزانن، ئەفسانەکان ئەزانن. We don't need this. We need this. Hashtag sad forever. Sad forever. ئەمە ئیمۆجی مەزێتی هاتووە. Sad forever. چێ لە گروپی $5؟ Hashtag sad forever. لەگەر دەرکەوتنی ئەمانە لە ناوچون. ئەمە مۆبایلی لەمەس خەو ئەتەنێتە react ی سا لە $5 react ی نوێ. نا نا، 3.8K، 3.8K. What the fuck؟ What the fuck؟ ئەو هەموو گێ چییە؟ من شوێنی تۆ دەگرمەوە لە گروپی $5، ناتوانانی جێگام بگریتەوە. My God، oh my God، oh my God، oh my God، what the fuck؟ شەڕەکە زۆر گەرمە، شەڕەکە زۆر زۆر گەرمە. یعنی باشە، هەشتا ئەفسانەکان ماون، هەشتا هەستەکەیان ماوە، هەستی ئەفسانەیەتیان ماوە لە ناو قالبیان، لە ناو جسمیان، لە ناو جستیان. بەڵێ دەفع بوو، بەڵێ تەبعا دەفع بوو. سەیری مەکەن دەڵێ بۆ قساگەی. بەڵێ دەفع بوو. ئیمۆجیەکی مەزێ و قەشمەر هاتووە، ئەیەوێت جێ ئەو سادە بگرێتەوە. تۆ چی؟ We can't قبول this. We can't. گەشتم بۆ کات کرد بۆ داهاتوو. ئیمۆجەکەت بۆ زیاد بوو؟ وەڵا نەوەڵا. کچی کورد لە هەڵبژاردنی ناوی سەر پرۆفایلەکەی ناوی خۆیان، کچە جوانەکە، کچە تاقانەکە، کچە شا، کچە کورد. وای وای، باشە بزانم کچینە بۆ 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 ئەو ناوانە. ئێستا من زۆر ڕقم لە مارک زوکەربێرگە، بەڵام لەبەر ئەوە ڕقم لێ نییە، چونکە ئەو جۆرە فەیسبوکانە بەیەک report ئەسووتێن، چونکە لە بەرهیان کچە شێتەکە و کچە پاشا و کچە شا و کچە تاقانە و ئەوانە نییە، بەیەک report ئەسووتێن، لەبەرەوەی ناوی خۆیان نییە. مارک زوکەربێرگ ئیشێکی باسی کردووە، بەڵام بۆ ئەو ئیمۆجیە ئیشی باشی نەکردووە. تووڕەم لێم نایە، لێم دێ، قسە مەکەن، تووڕەم تەواو. ترسناکترین شتەکانی جیهان. برا واو، هەسترین خۆش مارکە سوور هەتی هەستە ئیمۆجی نوێکە و هاو هێسەی کە گەیەکان چۆن حەزیان لێیە. ئەلەندەکان، منداڵەکان، ئەفسانەکان، ئەلبژێ ئەلبژێ ئەفسانەکان. کاتێک پۆستێکی نوێ دەبینم لە فەیسبوک، ناو هەڵمەتی گۆڕین ئیمۆجی ڕەسەن لەسەر کەوتندایە. با ئەمزارەیە گرتوو بین براکانم، نەخێر بۆ قڕکردنی سات دانی 100 بەشدار. ئەمە چییە؟ ئەمە هەڵمەتەکانە، ئەمە هەڵمەتەکەتان ئەتانەوێ سات نەگۆڕدرێ؟ سەیری کە سەیری هەموو گەیەکە سەیری هەموو منداڵە. We need sat back. We need sat back. Or rip English. دووکەڵەکە. My English is دووکەڵing now. Don't worry. لێم مەگرن ئۆکەی؟ خۆم جەوم نییە غازی مەقەز شمار وەچێڵم لێ مەگرن تخوا تخوا لێ مەگرن ئەزان هەست پێستان پێکەم بە قورئان دەڵێ وەڵا دەفع بووە ئەها دەبەسە زانیم ئەو ڕیاکتی بواتەوە ڕاستەکە دەبەسە سات پۆستێک کرا لە گروپ ئەندامەکان بزانم ئەو ڕیاکتە ناوی چیە ئەمە ئەنگریە ئەمە سادە ئەمە واوە ئەمە هەهایە ئەمە لایک و لەڤە ئەمەش کێرە کێر واتە واتە گرنگی پێدانەوە بەڵام زۆر ئیمۆجیەکە بە کوردی چ ناوێکی لێ بنێن وڵای ئیمۆجیەکە ئیمۆجی گێیانە بەخوا ئەم دڵە سوڕی لە باوەش کردووە زۆر گێ قسێکی کۆمیدی ترسناک سات ئەو عالەمە ئە کاکە واز بینن یوتیوبەر پێشەوەی دەست بکەین بە ڤیدیۆکە من بڕۆ سبسکرایب کەناڵە بکەن بداغۆ بداغۆ وای وای سبسکرایب کەناڵە بکەن کاک بخوا ڕکلامانە زۆری زعاتە بەدی بخوا لەبەر ئەوە نایکەم واللهی بێتامە کاک بەخوا بیکەن والله بیکەن ڕکلام حەق خۆتانە والله ئەیکەن والله بەس دیمە یوتیوبەر واتە ڕیکلام کاکە بە ڕیکلام گەورە بێ بە ڕیکلام ئەژی باشە بەڵام زۆر بێتامە زۆر بەزدی ئەمە لە هەموو ڤیدیۆ لە هەموو ڤیدیۆ کاکە چوار ڤیدیۆ جارێک سێ ڤیدیۆ جارێک کاکە دوو ڤیدیۆ جارێک ئەوەم ڤیدیۆ لە سێکە پێش بێت دەست بکەین بە ڤیدیۆکە بڕۆ سەبسکرایب ئەو کەناڵە بکەن What the fuck یا توڕە مەبن خۆشم دەوێت لە خۆم زیاتر خۆشم دەوێت لە ڕیاکتە تازەکە زیاتر وای لاتوە ئەم ڕیاکتەکەیان کردوتە پیرۆز شتێکی پیرۆز What the لای سبێنێ بانگی دا زۆرم تینوو بوو نەمتوانی ئاو بخۆم بەس پاشان بیرم هاتۆ دەستنوێژم نەشتووە لە کاتی دەستنوێژ ئاوە خۆیتەوە کەشە بۆیت کەشە بۆیت کەشە بۆیت ئەجا قبولە ئەمە چی ئەڵێ وابزانم مامۆستا دەمانچەی پێیە برا مامۆستا دەمانچەی پێ خۆی خۆ عیب نییە اعتیادیە ئەرە وەڵا دەما ئەها ئەوەتانی پشڵە پشڵە باشە. وڵی قشتە بە قورآن قشتە وڵی مامۆستایەکی قشتە بەزدی شڵپ شڵپ زۆر جوانە کوڕم لە کوێی چاوەڕی پاسم باوەجێن باشە خێراکە ئەبێ خێراتر چاوەڕێکە کورە مردم بۆ پێکەنین بۆ لێت وەڵی ڕێک منم هەندێک جا لە بازارم بە پاس دێمەوە تەلەف داکەم تەلەفۆن بۆ دەکەن نەمنە ئەلو بەڵێ لە کوێی لە ناو پاسم لە بووە تاخیر بووی ئێ پاسەکە خاوەڕوە ئەها دە خێراکە ئێ بۆ کاکە پاس قاو ئەڕوە ئەمن چۆن خێراکە من چۆن خێراکەم ئاخر چۆن دەبی لە مێشک خۆم شتەکان سەریعکەم من زۆر بەقوەتە ڕیاکتیس ئەم ڕیاکتە ناو بنین چی ئەم ڕیاکتە ناو بنین چی گەی باشە یان ئەلەند ڕیاکتی ئەلەندەکان ڕیاکتی ئەلەندەکان ڕیاکتی مناڵەکان ڕیاکتی ئەلەندەکان ئەمە ڕیاکتی ئەلەندەکانە چۆنە ڕیاکتی سادەکان یەفسانەکانە ڕیاکتی کەیرەکەش هی ئەلەندەکانە وە بمرە نەعلەتی نا نامانەی بیکوژین با هەبێ قەیناکە چکە ئەلەندمان زۆرە بەڵام نابێت جێگرەوە بێت جێگرەوەی ساد بێت نا کاتی چاوەڕێ ئەەکەم فلیمەکە دەست پێ بکە بۆ ئەوی خواردنەکە بخۆم وا من خواردن بێنمە پێش ینی خواردن بێنم لە تەماشا فلیم بکەم و خواردن بێنم لەگەر مەبەستم ئەوەیە کە سیر فلیم کەم و خواردن بخۆم بۆ منە ئەگە بمێ لە خۆم قسەم بووم ئەگەر بمەوێ خواردن خۆم لە پێش فلیم چاوەڕێ فلیمەکە بکەم ئا بەس تڕیلێرەکەی ئەوەلی و ناونووسینەکە خواردنەکەم تەواو کردو فلیمەکەم بەبێ خواردن خۆ فلیمەکەم بەبێ خواردن تەماشاکەم ئەمە چیە؟ What the fuck? I will be sad. What the ڕاستەکە کۆمیدی بوو بە خۆت بوو بەس گوناحە ئەویش گیانی هەیە بەس خۆت بێنە پێش چاو کە تۆ سیسرکەکە بی بەڵێ فەلسەفە دەست پێکە خۆت بێنە پێش چاو کە تۆ سیسرکەکە بی چۆن ئەتوان ئەم شتە هەڵگری ئەمە. ئەشکەنجەدانە بەداخەوە. بەس بەقوت بوو. ئەوڕپی ئۆ مای گاد گوێ درێژێک لەسەر لە تیڤی قسە ئەکا کورد تاگی هاوڕەکەت بکە بڵێ لە کێ ترس هەتی وێنێ کاکە قسەکە کۆنە بەسە چ وێنەکە زەخمە وێنەکە. جۆکەر. بەڵێ براکەم. challenge ە. چییە؟ beatbox ێکمان بۆ بکە. ئاسانە. فەرموو. یا ماسکە ئەمە لە فلیمێک هەیە ئەم ماسکەتان بۆ کردووە بە ڕەمزی جۆکەر. جۆکەر بۆ ئەقل جۆکەر وڵی نیە جۆکەرتان قەشمە کرد وڵا جۆکەرتان کوشت وڵی جۆکەر بە حاتی فلیم ناگاتەوەتەوە. مناڵەکان بلندەکان. ئەفسانەکان سات هەڵمەتێک ڕادەگەێنین ئەوش ئەوەیە جەماعەتی گروپی 5 دلار هەمووتان ئەوەی کە جەماعەتی گروپی 5 دلارە لە comment پێم بڵێ کە چێ جەماعەتی گروپی 5 دلارە هاشتاگ 5 دلار up هاشتاگ 5 دلار یەکەم بچێت sad بۆ هەموو پۆستەکان دابنێت تاوەکو ڕێژەی sad بەرز بێتەوە ئەگەر ئەفسانەیت ئەگە ئەلەندی نەمەیکە دووەم ئەوەی ئەلەندی داناوە بیکاتەوە بە sad. سێم ئەو پۆستی تازەش دەخەمە سەر سەرەوە و زەمان لەسەر سەرەوەشم دانابوو بۆی sad نەروخێ هەر بمێنێ. هەڵمەتی پۆستکردن دژی ئیمۆجی ئەلەندەکە تێگەن. شەڕەکە دەستی پێکرد. مارک زوکەربێرگ ئێمە لە تۆ ئەبینەوە ئێمە لە تۆ ئەبینەوە وا نەزانی ئیمۆجێکی نوێ ناردووە تاوەکو sad بروخێنی ئەزانم ئاگام لێتە ئەو ئیمۆجان ئێمە ئەمانەوێ ئەوەیە ئەوەیە ئەمانەیە نەک ئەوە دە تۆ دانێک لەوانە بێنە بزانە جێگرەوە ئەفسانەی نەک بزانە نایخەمە جێ ئەفسانە. king و queen ەکان جەشی 5 دلار تان بینم مەهێڵن sad بڕوخێت بەڵێ ڕیشماتەوە بەڵێ ئەکە زانیمە وەڵا بوومە پەتاتۆ بوومە چیوی وەڵا لایکی ڤیدیۆکە بکە خۆزگە لایکی ڤیدیۆکانی هەموو sad وە لە یوتیوب ئەوە ڕیکۆردی sad یشمە ئەشکان بەڵێ قەیناکە بەزە زیاتر لایکی بکە و تا ڤیدیۆکی تری خۆتان لەگەڵ هەر شاد بن. What the fuck مامە ڤاندام کوە؟ یعنی نازم مۆسیقا زۆر لام خۆشە نازم بۆ.